ئەکادیمیان و مامۆستایان نیزان کۆ جەخل لە سەر پێداچونەوە بە سیاسەتی هەرێم لەگەڵ حکومەتی عێراق دەکەنەوە و ڕاشی دەگەیەنێن سستی پەیوەندیەکانی هەرێم لەگەڵ بەغدا بە دیهێنانی بەشێك لە خواستەکانی گەلی کوردستانی دواخستووە. لە ڕاستیدا ئەگەر بڕوانینە بار و گوزەران و ژیانی هاوڵاتیان لەم هەرێمەدا من پێم وابێ شتێک نابینین بە ناوی سەرکەوتنەوە. ڕەنگە لە سەردەمێکدا ئێمە ئومێدێکمان هەڵچنی بێت لەسەر ئەوەی کە چاوەڕوان بووین کۆمەڵێت دەستکەوتی زۆر گرنگ بۆ ئەم گەلە بەدەست بێت. بەڵام ئەوەی کە ئێستا دەیبینین ئەوانەی کە لە ڕابردوشدا بەدەستمان هێناوە پێم وابێت ئێستا زۆربەی زۆری ئەو دەستکەوتانەمان بەرەو لە ناوچوون دەچن ئەگەر چی ئێستا بەشێکی زۆریمان لەدەستداوە. لەبەر ئەوە بۆ ئەوەی بتوانین سەرکەوتن لەو دەستکەوتانەدا بەدەست بێنین جارێکی تر تاکید لەسەرەوە دەکەمەوە کە دەبێت پەیوەندە سیاسیەکانمان لە ناو خودی ئەم هەرێمەدا بەر لە هەشتێک چارەسەر بکرێت بۆ ئەوەی کە بتوانین بە یەک هێزی سیاسی پتە و لەگەڵ هەر شوێنێکی تردا بێ بتوانین مامەڵە بکەین. مامەڵی ئێمە تاکو ئێستا و هەرێمی کورسان لەگەڵ ناوەندا مامەڵەیەکی دروست نەبووە، چونکە تاکو ئێستا کارتەکانی بەغا کە بەرامبەر بە ئێمە بەکارهێنیە کارتێکی بە قوتر لەوانەی کە ئێمە بەدەستمانێت بە تایبەتەوەی ئێمە لە چوارچەوەی عراق تا ئەم دقی ئێمە تایبەتی قانون و دەستوری یاسا هەموو شتەکە زۆربەی شتەکان شتی مەرکەزین. لەبەرەوەی مەسەلەن ئێمە کە مامەڵە ئەکەین لەگەڵ ناوەندا مامەڵەیەکی دروست نیە. نادروستی مامەڵەکەمان لەوە هاتووە ئێمە خۆمان قەرارمانداوە لە بەغا نوێنەرمان هەبێ، لە بەغا ئەندام پەرلەمانمان هەیە، لە بەغا وەزیرمان هەبێ، وە بەپێی قانونەکانی عێراقش هەند زۆربەی شتەکان شتی مەرکەزی. مەسەلەن لەوانە بابەتی نەوت فرۆشتن کە بابەتێکی مەرکەزیە، ئێمە ئەمانەوێ نەوت بفرۆشین پارەکەی بۆ خۆمان بێ و داوای لە عێراق شکین پارەمان باتێ. تەمان ینی کرۆکی شێشەکانی ئێمە لەگەڵ ناوەندا تا ئەم دەقەی تیاکەین مەسلەی پارە و اقتصاد و ئەو ینی مەسلەی هەنێشە دەیە بەڕاستی ئەمان عسن مشکلیان نەبوو. مەسلەن لە ناوچە جێناکۆکان مشکلی ئەو ناوچانی کە تا ئێستا کێشەی لەسرە مشکلەکە مشکلاتی اقتصادی. ئەگە ئێمە بتوانین لە ڕووی داراییەوە لەگەڵ ناوەندا ڕێکین بڕام وایە ئەتوانین هەموو کێشەکانمان ڕێکێن. بە بڕۆی مامۆستایەکی زانکۆش پێویستە هەرێم پەیوەندیەکانی لەگەڵ ناوەند بۆ پێشەوە بات لە پێناو جێبەجێکردنی و خواستانەی کە لە چوارچێوەی دەستوری عێراق دیاری کراون. سیاسەتی ئێمە لەگەڵ حکوومەتی عێراقی سیاسەتێکی سەرکەوتوو نەبووە. ئێمە هەمان مقابلی ئەوان سیاسەتمان کردووە. حکوومەتی عێراقی ڕاستە سیاسەتێکی ناحەکیمانە بەرامبەر ئێمە جێبەجێ ئەکا، بەڵام بەرامبەری ئەوەیشا حکوومەتی هەرێمی کوردستان وە خۆشمان سیاسەتێکی زۆر نابەجێ لەگەڵ ئەوانە جێبەجێ ئەکەین. بۆ نمونە ئەگەر بگەڕێنەوە بۆ کەسی نەوت، ئێمە مستحقاتی میلەتێکی خۆمانمان هەمووی ئەوێ، حکوومەتی خۆمانمان ئەوێ ئەوێ، هەمووی ئەوێ بجێ ساحەفتەوە، هەموو امتیازاتەکانی ترمان ئەوێ لە هەمان کاتە نەوتش بە خۆمان ئەفرۆشین. بڕاستی من سیاسەتێکی زۆر ناحەکیمان و ناسەرکەوتووە بۆ وەڵامدانەوە و بۆ مامەڵەکردن لە ڕووی سیاسی و لەگەڵ حکوومەتی عێراقیە. ئەمیش وای کردووە گرژی و ئاڵۆزی و ڕۆشتێکی سیاسی ناتەم دروست دروست بکاوە نێوانی نێوان ناوەند و هەرێم زۆر بە خراپی ڕەنگدانەوەی هەبێ بەسەر هەموو جانبەکانی ترە. وەک چاودێرانی سیاسی ئاماژەی بۆ دەکەن سستی لە پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغدا کاریگەری نەرێنی لەسەر هەرێمی کوردستان دروست کردووە و ڕەنگدانەوەی خراپیشی لەسەر کۆی پرسی ناوچە جێناکۆکان بەجێهێشتووە. عومەر غەریب، کورساد نیوز، چەمچەماڵ.